سڵاو لەم ئازان خۆشەویستان، بەخێربێن بۆ ڤیدیۆیەکی تر لە channel ەکە، لە channel ی مەبەست کینگ بە vlog ێکی تر. ئەم جارە vlog ی دەکەین لەگەڵ چەند YouTuber ێک، ئەوەش باستە هیچ نییە. هیوادارم vlog ەکەتان بەدڵ بێتن. لە ئێستاوە like ی ڤیدیۆکە بکە، گە بینێکی تا subscribe channel ەکەمان بکە. لەگەڵماندا بزانین دەچین بۆ کوێ، کوێ دەبینین. پاش سام عەبدولڕەحمانی لەگەڵمان. هاوڕێیان، جارێ لە دەرەوەین، لە دەرەوەی پارکەکە هێشتا نەچینەتە ژوورەوە، چونکە چاوەڕێ چەند هاوڕێک دەکەین. هەر هاوڕێکوە لە دەرگێک هاتوو، یعنی یەکێک لە دەرگەی ئەو لە یەک دەرگەی گەراسێ، لە دەرگەی پەرلەمانە، یعنی لەو شوێنانە وەستانجا. خۆتان زان ئەوانەی کە لە هەولێرن، پاش سام عەبدولڕەحمان زۆر زۆر گەورەیە. بەجا کاتی دێتە یەکتر دەبینینەوە. جار لەگەڵماندا بزانین دەچینە شێ. با پێشتان برێم لەگەڵ بەهەست و عەبدولڕەحمانین. بەهەست برامە و عەبدولڕەحمانیش کەناڵی ئینتەرزانیاری دەبینە هەسن. لێستاوانی کە دەیبینن یعنی لەناو vlog ەکە دەردەکەوێ، ڕۆن subscribe یان کە لینکانە description ە. وەجا لەگەڵمان دەبزانین دەچین بۆ شوێن. دەی کلیلی لۆ ئاویشتم، ئەمجا ئێستاش کلیلەکەی خێنە جێیەکی فڕێ دەین، با لە خۆی ببین. تۆ هاوڕێیان، ئێستا گەیشتین لای پارکی سام عەبدولڕەحمان، ئەی ناوەوەی پارکی سام عەبدولڕەحمان. ئەوە ئێستا چەند برا هاوڕێشتر دەبینین و پێکەوە ئینشاڵڵا vlog ی خۆش دەبێت و لەگەڵماندا بن. و زانین چی چۆنە کە هەردەم لەگەڵماندا بن ئەو شتانە، چونکە vlog ی نازانم، تاکید بە vlog ی نازانم، لێوە دەرێم. ئێ لەگەڵماندا بن. جەماعەتمان دیتەوە پاش گەڕانێکی زۆر لەناو ئەو جەنگەڵ و دارستانی ئەمازۆن توانیمان نەفەرەشی بینینەوە. وەزارەت چۆنی؟ بەدەست سەپە ناگرێت، بەس قەینە لەبەر دەکەین، قەینا مشکلە نییە. وەزارەت شاکە خۆی بە درێژ دادەنێ، ئەو زایان درێژ کردووە، قبرین کردووە. هەرەوەندە ڕێز خۆشەویستمێ بۆ بینەرەکانت و هیوادارم سەرکەوتوو بی لە کارەکانت. ئاخرە بەسە فاقسێمە. ئەوەش جەماعەتەشکە، جەماعەتەشکە نەفەرەشکە لە جەماعەتەکان. پاش ئەوەی کە زۆر گەڕاین، ئەز ئەوە نەفەرەشکەشمان دیتەوە، ئەوەش ڤیدیۆمان دەگری زنەکەین. ئەوەش ئی بۆ کوردش. سڵای خۆ بنێرە جەماعەت. سڵای لامو بینەرەکانی channel مەبەستی تا مۆبایل. تا سڵاو لە بینەرەکانی channel ی کاکە مەبەستنی، جێژنی قوربان لاموتان پیرۆز بێت، بازارم هەنە خۆشی دابن. بەڕێز. سپاس دەکەم. لینک چیە description. ئەوەش کاک ئیسماعیل بۆ بناسێنە. Single م کەپ ئەوە ینی وەرن. نام پیرۆز بێ و لە کاکە مەبەستیش. لە تۆ پیرۆز بێت، لە جەماعەتی خۆش پیرۆز بێت. وەرە با بین ئێرەش نەحەولێ. وەزعت کووە؟ باشی. هاوڕێ، ئەوەش کاکە بیلا، گەیشتین لای کاکە بیلالی لەگەر لەناو جەماعەتەکانە. ئەوە ئەوش پاش ئەو وەڵای ئەو زۆر چاوەڕێ کرد، زۆر، یعنی لەوانە برم سەعاتێک زیاتر چاوەڕێی مەکرد، بەس هەر کەسەوە دەرگەچی بوو. ئێستا بەس چاوەڕێی تەرەسی گەورە دەکەین، هۆزان بابێتن زانین چ دەکەین. جا لەگەڵ مادابن. ئەوەش بیلالە، کاکە بیلالە و channel ەکەی description. ئەوە جەماعەتش کە یەک لە جەماعەتەکان، سڵاو بنێرە بەتەنی. سڵاو بۆ بینەرانی مەبەست کینگ، هیوادارم سەرکەوتوو بێت. واو، ئەو هەموو قسەکەی بوو، ئەو هەموو قسەکەی بوو. channel م هەیە بە ناوی کوردی پی. کوردی پی چییە؟ کوردی پی دیەکە ناوی دانیال، پیەکەش ناو دانیالە. دانیال، دانیال phone. دانیال phone. یعنی دانیال مۆبایل. دانیال مۆبایل. ئێستا وە 0750 ڕقمی خۆم 732 مۆبایل ساوە دەکەم. شتەکانی زۆر جوان، بڕۆ تەماشاکەن، زیاتر لە بواری Photoshop و cover و شتانە. برای بەس یاوم بۆ ڕێکلام، بەس دقیقە. بەس چاوەڕێی هۆزانی لەگەڵماندا. Prank ی یەکەم، ئارژون گۆران. هاتم دەم خوارد. سڵاو لە کابینێ بکە. وڵات چی لێ بەس گۆرانی هیندی نەقسە. الله. ئەوە challenge ێکەمان کرد، لەگەڵمان دامون لۆ challenge دووەم.. سلاو. 3, 2, 1. ژن خۆڕی. زۆر جوان بوو. بەس نامی شەربەت بن ئاو خۆ فێنک بوو. بەس ئێوە شەربەت بۆ مس شیرێ. جەماعەت ئەگەر بینیتان سەر و پرسمان تەڕ بوو ئەوە ئارجون بوو. ئەشدە نەکرێ. چ challenge ناکرێ؟ ئێ قەیناکە. زۆر خۆشە زۆر فێنکە. زۆر فێنکە زۆر خۆشە. ئەوە شەربەتی پێکەت. ئاو فێنکە شەربەتی شیرن. ئەزای چ بوو؟ بەس بەردانەوە ناخۆشە. کو خۆی challenge ەکەی عەبدوڕەحمان بەڕاستە تەنە دوگە بە من کەت با نازانم زۆر پێش دانەکە بە ئاردی کەت. هەفتەنا شعر بەناتەکە ناخۆش بوو. ڕاوەستا. ڤیدیۆکە دەبینەوە دری بە منی دانەکە خۆم لادا. کورە سەرتی هەموو تەڕکێ. بۆ سەر سەر یەک خەت لەگە پشت یەک قسەکە. نا نا. ئەوەندە تەڕ جەماعەت خۆم لادا. جەماعەت ئەوانەی ئەمن ناناسی یەکەم جارە لەو channel ە. بەسە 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 باسی description ی مەکە. بەخۆ بە قورئان من دەخۆم. کاکە جا لەگەمان دەبزانین challenge ڕا challenge ما challenge ێکی قسەم هەیە. لە قەبری قسەم هەیە. هۆزانی بوو. نا ئەستە چاوەڕێ هۆزانی دەکەین challenge ێکی زۆر بە خۆت بە هۆزانی دەکەین یەک prank پێ دەکەین دقت لەبیر نەچتەوە هۆزان زام challenge ی بی دوازەمان پێ دەگری لەگەماندا بن. چی دارەکەی؟ وەڵای زانی هۆزان challenge ێ نیان بەس نەیزانم ئەوڕیان پاش وەی چاوەڕێی تەرەسمان کرد و challenge ەکەتان بین یعنی هەر هات و challenge ەکەمان پێگرت بەس زیاتر نەماندەویست ینی هات و ڕێ بکەین بەس زانیمان پێی ناخۆشە و چکە challenge ی بی دوازەم کرد بەڵام شتا مالانە challenge ی کەش پێ بکەین. ئێستا هاوڕێیان ئەوە هۆزانات و جەماعە لێرینە لەگەڵمان دابزانین دەچینە چێندر و لە یەک قسەمێ هەر دەیکەم. دەی ئەگەر هاتنە ناو کەناڵی ئەو کابرای نا جوانە. ئەگەر هاتنە کەناڵی ناو کابرای دا ڕیکلامتان کرد ئەوەی dance ەکی Fortnite ی ئەوها دەکە ئەوها دەکە ئەوها ئەوها دەکە ئەو معنای ئەوەیە کە هاتن هەمووتان داوای هەردوو نوع ڕیکلامەکەی. یعنی link لەسەرێ لینک لە خوارێ لینک لەسەرێ لینک لە خوارێ ها کوم لۆتینەوە ستینەوە عینەکەکەم عینەکەم زر بووە. پێشکەشت بێ. نایە. دەمەوێ زەوج خۆش ئێرە زۆر. ئەوانە لە بەرەی نەخێرن. بەرەی نەخێر. ئەوانە بووینە ئەوە خڕبوونەوە هەمووی خڕبووینەوە پێکەوە. کیلۆمی تەسویر دەکەی؟ ئێستا خۆشە زۆر خۆشە. لە کەناڵی مەبەستکین دەرکەوتن تا کاک بڕۆ subscribe بکەن تا لینک سەرێ خوارێ و خوارێ سەرێ. لەسەریان لە خوارێ. ئەوە چیە لە دەستت؟ ئەوە چ بوو لە دەستت؟ ئابای زانم خۆی بەناو تەنەکەی وەچیز بکەی. challenge ی مەبەستە. شەربەتی ئای بەم شعر بەناتی بەناو دەوم چای من دادا. شەربەتی بە عەبدوڕەحمانی داکرد ئەمش لە عەردمدا. تایگەریشم یەخس تایگەریشم بە پشتی هۆزانی داکرد. challenge نییە هەر خۆشە. prank ە prank ە prank ە. هەموویم لێ پیس. prank ە. لە بۆ prank گرفتکردمان دەمەست یەک فرانشۆڤسکیمان کرد لەگەڵ قسە شخصیەتەکەی. لێرە لەندە خێڕەیە. هەر خۆ بەرە. ڕاستە هاتم شا لێرە. سوزەین چی کردیە؟ نەفەرشینەیە یعنی نەفەرشینە ئەوە ئەلەن ئەلەن ئەوە کچەکە برادەریتی خۆی مووی نەرمە بۆ خۆی وەنیە ئەلەن ئەجا دەیگوت بڕۆ بڕۆ لەگە ئینستاگرام قسە لەگە بکە ئەمجا نا live یمە ئەو دێ دەرێ قسەی بکەم برێم نا قسەی ناکەم دەری لۆ قسەی لەگەوی ناگەی وتم بابێ قسەم کردووی چش هەر لە خۆی دەبوو. کاگەلەن کاگەلەن تەحەدات دەکەم challenge دەکەم ڕووبەڕوو دەبم بە هەر شێوەیەک بێت چ بە ڤیدیۆ چ بە challenge چ بە هەر خواردن بە هەر شتێک بێت توانم challenge جەنابت بکەم وەرە مەیدان ئەوە وەرە قەیتانەوە مەیدان مەخسەم وەرە مەیدانەوە قەیتان. ڕاستە جەماعەت باز دوو جاران challenge. بەس دڵنیا challenge ی بی دوازدەی پێ ناکرێ. ما ئەوە ئەرەوەیە ئەوەیە دەرێ قسەی ئەوە کەناڵی ئەوەی ئەلەن ئارامی ئەوەیە subscribe ەکەی هاکە شتوە هەیە جیهان هاکە هاکە بەرنامە هاکە بەکاری نەها وەتا ئەو بەڵگەکە لێرەیە هاکە بەڵگەکە لێرەیە بە هاک بەکاری ناز دەشی گۆ ناوانیە وەچ پێ دەرێ ئینستاگرامیشی هاکە ئینستاگرام هات هات هەمووی هاکە یالا جەماعە لەگەرمان دابن ئەوە ئەسپ هات و بەس. لەسەر پشتیەوە. وەڵا مۆبایلم هەزێکە لەگە دەنگت. خوا. ئەرێ وەڵا. جەماعەت نازانین چ بکەین هەر خۆمان هەر دانیشتین و دەڕۆین و ناڕۆین و عەبدوڕەحمان ئا کامیرەی شاز نیە تخوا کرد بابە ئەوە کامیرەیە قەپات قەپات خۆ دەرگا نییە. بیکوژێنەوە خامۆشی کە. خۆ کاربان ئەوە چینە ئەمە خۆ کاربان بێ خۆ ئەوە نییە تلیاک نییە. هەلی وەرە پێش. ئەوە چییە؟ یوتیوبەرە. دەخۆ بناسێنە. وەرگێڕ نییە حەسەدەم challenge ی دەکا و vlogger ە و gaming ە و ئەوە لەگە challenge ی هۆزان دەکا لە Fortnite. هەتا ما چناڵێک ناوی داڕ gaming ە و ناوم عەلیە و تەمەن 4 ساڵ لالی. طبعا ئەو ئێستا دەرداوە نییە لەوەیە سڵاو ڕامە کەناڵی داڕین داڕین چی داڕین gaming؟ هاوڕێیان جەماعەت لەوانە نییە challenge ی دوازدەمان پێ بکرێ بەڵام هەوڵ دەدەین شاندەری دەخۆین پێکەوە لەگەمان دابن ئەو هۆزان هەم دێ لێ سامی خلاص کادن دێ لەگەمان دابن یەک دوو سێ. تاو بوو تاو. ئای برا challenge ی 12 کرد بەخوای. مەبەست کینگ challenge ی بی دوازدەی کرد مەبەست کینگ challenge ی بی دوازدەی کرد. لە کۆتاییدا مەبەست کینگ challenge ی بەسەکەتم هەمووی من نییە. هاوڕێیان challenge ی هۆزامان کرد نەمدەزانی دەیکەم یان نا بەس کردم و خلاص بەس دەیگۆ هەمووی ڕژان کاکە خۆ هەمووی من نەبوو ئیویش بوو و کە خلاصشم کرد هەندێکشم لە دەستشم دەرینا ئێستاش ماگوێ مەبوو هەمووتان دەیناسی کەس لێت کردمان. ئەو کاکە مەبەست challenge ی بی 12 کرد. ئەرێ وەڵڵاهی کاکە والله يا هەموو لە عەردی کەتیا. هەموو لە عەردی کەت هەموو لە عەردی کەت هەموو ئی من نەبوو نیوە ئی من بوو و نیوەکەی کەش ناو دەستم دەری ناخواردم یعنی ئی کەشم لۆ خوارد والله درۆ یارمەتیشم دا کورە وەڵڵا challenge مان کرد و بەتەمانەوە بکەم گوتم کەس challenge بی 12 پێ ناگرێ بەس کردم دێ ئێستا ئەوەش فرێن لێ دادەنێ چکە عەیبە لێ فرێدەن. جەماعەت وەکو بینیتان هۆز challenge ی هۆزان بی دوازدەمان کرد ئێستاش خەریکە دەڕۆینەوە تاریک دەوێت دنیا کاک عەبدوڵڵا چیت هەیە؟ ئەوە عومەر کە کاکە تێکەڵ بوو ئەوە عەبدوڵڵا تازە قسەم لەگەڵ کرد. عەبدوڵڵا گۆڵدن بەڵێ. چیت هەیە؟ وڵی یعنی بەڕاستی challenge بی دوازدەت کرد کەس نەیتوانی challenge بی 12 بکات تۆ کردت سەرکەوتوو بیت یعنی سپاس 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 challenge ی بی دوازدەمان کرد ئێستا بی 12 چییە؟ تاز بی 12 ناو vlog ی من دەیگۆ تەحەدا دەکەم یەک کەس لێم ناباتەوە بە ئەلەن شتێک ئەلەن لۆم بردیەوە بی 12 چیە؟ بی 12 چیە؟ ڤیتامینە هەر حەی ڤیتامینەکەشی بردیە پەنیر و کفتە ڤیتامینەکەشی بردیە تخوا خەریکە تاوا دەبین وەرە عەلی وەرە ئەوەش کاک عەلی دارک ئەوەی بوو دارک gaming بوو هەندێکمان زیکمان سۆرە زۆر جوانە لە ڕۆژی ڤاڵانتاین ئێستا ئێ چیت هەیە کەناڵەکەم چۆنە و شازە بێ عەلە react ی زۆرتر کە و زیاتر کۆمیدی بەزان دەمادەم ئەو قسانەی کرد لینکی لە description بڕۆن subscribe بکەن بیتەقێنەوە بەس بنووسن لەلایەن کینگەوە دارک gaming گوێتان لێ سەم کردیانە چێ بەتی گۆتی قسەی بکە لینکم لێ یەکەم کەرە والله هەر دانانم لە ئاخیش دانانم لە پێش ئاخیش دانانم السلام عليكم ئەو عەبدوڵڵا یەکەم جار بێت چونکە تاخیر هات ئەجا ڕاستە وەڵا. ئەجا ئەوە دیتی من challenge ەکەی دیت کە لێمان بردەوە. challenge ەکەی دیت بە خۆشم challenge ەکەم دۆڕاند. ئەرێ وەڵا. ئەرێ وەڵا بەس قەی ناکە مەبەست تۆرێ منی کردەوە ئەو بردیەوە باش دۆڕاندی. الحمدلله. کاک ئەوی challenge ەکە ئاو بوو من شەندەری بوو شەندەری بوو شەندەری. شەندەری بوو من ئاو بوو عەیب نەبی. عەیبی نەبوو. لینکیشمان لە کوردش بۆ یەکەم خڵاپشنە. وعليكم السلام. کامێرەکە لینکی کوردش. Golden لە description ە بەس هەمووتان برێن لایکی بۆ. کەیفیان بەخۆ بێ. کەیفیان بەخۆ بێ. زانیاری نا زۆر ئەتو جوان کەیف بەخۆ بێ. ئامش کەیفم بەخۆم دێ. وەنیە؟ کەیف پێ دەکە بینەرم هەیە. ئەدی بینەری هەیە هاندەری fan ی هەیە fan. بینەر. fan ی. جەماعەت خەریکە دەڕۆین و تاریک بوو یعنی هۆزان چ تەیە چ تەیە کە challenge ەکەمان لێ بردیەوە؟ والله کاکە challenge ەکە وە ڕووبەڕوو منۆکە فێر. ڕاست شتەکان برێ ئەمن شتەکان دەرم یاڵا قسەی بکە. ئەمن ئەوەکەم خوارد و نیوە لە نوێ ڕژانە بەقەس دنگ ئاژنووە. ئاژن یەک مسی ئەوەندەی بەر بخۆم کە ئەتوانم یەک مسم ناو دەستم. ئەتوش ئەتوش داتێ ئەتوش مستەکە داتێ. والله من نەو دەدای من. ئەوەکە مایە ئەوە بە زۆر لێ ڤیدیۆکە مایە. ئەوەندە کە لێ بردم. ڤیدیۆکە مایە، یەک ڤیدیۆکە. مسمی کورە برام. والله ڤیدیۆکە مایە. نەیدانی نەیدانی bye bye GG. تا challenge بی دوازەمان کرد و ڕۆی لە شەرمان. هەمووتان بنووسن بژی king ەکان. وی بەزات وەڵای من چ هەستێک تەیە کە ئەمن لە هۆزانە بردەوە؟ وەڵای هەستێکی خۆش challenge ی بی دوازدە کرد. تاکرم بەس بەخۆی دەرێ نەتکردیەوە نازانم چی. کردمان کردمان یان نا؟ بەڵێ کردت. بژی king ەکان. جەماعەت لێرە هاتینە کۆتایی vlog ەکە هیوادانە vlog ەکەتان بەدڵ بێت و عومەر و ئەوان ئەو جەماعەتەی کە دەرکەتن لە ناو live ەکەی live ەکە vlog vlog ئەمن ئەمن ئەوەی لە ناو vlog ەکە دەرکەت ئەوانە ئەوانە و ئارجون و هۆزان و ئەوانە هەموو ئەگەر دەرکەتن عەلی و عەبدولڕەحمان و کورە بەهەست و ئارجون و کورە هەموو دەرکەتینە بڕۆن لینکیان description هەموویان subscribe بکەن و ئێستا لەوان برێ vlog vlog نییە وە ڕێکلامە یان revlog و شتەشی وەها نا تا ڤیدیۆیەکی تر و تا vlog ێکی تر و تا ڤیدیۆیەکی تر و تا vlog ێکی تر لە کەناڵی مەبەست کینگ خواتان لەگەڵ.